سڵاو لە تەواوی بینەرانی پرۆگرامی ڕۆژی کنۆ و کەناڵی کوردسات وەکو ئێوە باستان لێوە کرد ئەمڕۆ من لە پێشەنگای تێکڤێستم کە بۆ جاری سێم لە شاری سلێمانی و لە پێشەنگای نێودەوڵەتی لێرە ئەنجام دراوە سازەکرێ ئەم ڤێستیڤاڵە یاخود ئەم پێشەنگایە بە گەورەترین پێشەنگای تەکنەلۆژی لەسەر ئاستی عێراق دائەندرێت کە ئەمە سێیەم جارێتی ئەم ڤێستیڤاڵە یاخود ئەم پێشەنگایە لێرە بکرێتەوە لێرە ئەم تێکڤێستە بۆتە شوێنێک بۆ ئەوەی کە گەنجانی داهێنەر لێرە ئەو داهێنانانی کە کردویانە نمایشی بکەن بۆ میوانانی کە یەنە نێو ئەم پێشەنگایەوە ئینجا ئەمڕۆ من لەم بەشەی پرۆگرامەکە ئەمەوێت لەگەڵ ژمارەیەک لە گەنجانی داهێنەرا گفتوگۆ بکەم کاهرەکانیان داهێنانەکانیان لێرە بە شێوازێکی پراکتیکی تاقی بکەنەوە بۆی بابزانین گەنجانی کورد چۆن توانیویانە لە بواری تەکنەلۆژیایە بتوانن گرنگی تاو بە بوارەکان بەن. با بێمە لای ئەم گەنجە، سڵاو لێبێ و ئەم کاتەو باش بێت. بێمە لای تۆ سەرەتا پرۆجێکتەکەتم پێ بناسێنە بزانم پرۆجێکتەکەی بەڕێزت چییە؟ پرۆجێکتەکەی من بە بە ئەلکترۆنی کردنی ئیشە کارە دەستیەکانە باشە بۆ نمونە ئەم کۆیلانە کاتێک ئەسوتێت پێویستە کۆیلەکان دروست بکرێتەوە لە کوردستان بەدەست ئەکرێ ئەم ئیشە من ئامێرێکی ئەلکترۆنیم دروست کردوە کە ئۆتۆماتیکی دروستی بکاتەوە. باشە ئێستا بۆ نمونە هیچ شتێک هەیە کە بە شێوازێکی پراکتیکی ئێمە بتوانین لێرە تاقی بکەینەوە؟ بەڵێ وەکو تێستێک ئەتوانین لێرە یاساکان save کراوە بە شێوازی کۆد لە ناو ئاردینۆکە لێرە save کراوە چەند لیستێکە جیا کراوەتەوە یەکێ لەو لیستانە هەڵەبژێرێ بەکارهێنەر و پەنجە بەم دوگمەیانەیت ئۆتۆماتیکی دەست ئەکا بەکار ئەچێتە خاڵی یەکەم بەڵام لێرە مسەکەم پێوە نەکردووە لەبەرەوەی کاتێکی زۆری دوای لی بکەمەوە یەک یەک خانەکان پڕەکاتەوە بەبێ ئەوەی بپچڕێ یاخود چرچیەک بکەوێتە ناو ئیشەکە بەو شێوەیە کاتێک تەواو بێ ئۆتۆماتیکی تەواو بێ دەرەهێنرێ ئەخرێتە ناو کۆیلەکانەوە. باشە ئەم پرۆجێکتەی تۆ ئەگەر گەورەتر بکرێت چ سوودێکی ئەبێت بە کۆمەڵگا چ کارئاسانیەک ئەکات؟ کارئاسانیەکی زۆر ئەکات بۆ وەستاکان پیشەوەرەکان و ئیشە دەستیەکان کە خاوە زۆر خێراتری ئەکا و بە دەقیقەیەکی خێراتر. باشە پێم بڵێ بۆچی بیرت لەوە کردەوە کە تۆ وەکو گەنجێکی داهێنەر پڕۆجێکتێکی هاوشێوەی ئەمە دروست کەی؟ بەڵێ بینیم لە کوردستان ئەم پڕۆجێکتە نییە بوونی نییە ئەم ئامێرە باشە کاتێک سەیری ناوبازاڕم کرد لای وەستاکان کە ئەمە کارێکی قورسە ئەبێ ژمارەی تایبەتی خۆی هەیە بە پێی ژمارەکان دابندرێ و کاتێکی زۆریەوێ هەستام بە کەمکردنەوەی ئەو کاتە و بە ئۆتۆماتیککردنی ئامێرەکە. زۆر باشە دەست و چاوت خۆش بێت سوپاس بۆ تۆ. وەکو خۆتان ئەبینن لێرە ژمارەیەکی زۆر لە گەنجی داهێنەر هەیە کە هەریەکەیان لە چەند بوارێکی جیاوازا هەوڵی ئەوەیان ناوە کە داهێنانەکانیان بەهرەکانیان لێرە بخەنە ڕوو جۆرەها داهێنانی جیاواز هەیە کە هەر یەکێکیان سوودێکی تەواو بە کۆمەڵگا و بە ژینگە ئەگەیەنێ. سڵاو لێبێ ئەم کاتەو باش. ئەم پرۆجێکتەی تۆش زۆر سەرنجی منی ڕاکێشاوە جا من نامەوێ خۆم لەسەر پرۆجێکتەکە قسە بکەم تۆ پێمان بڵێ بە ئێمە و بە بینەران بڵێ پرۆجێکتەکەی تۆ چییە؟ پێشەکی بەخێرهاتنتان ئەکەم ئەم پرۆژە ناوی پیانۆ ڕۆبۆتە بریتیە لەو ئامێرەی کە ئەتوانێت بە شێوازێکی ئۆتۆماتیکی کۆنترۆڵی کلیلەکانی پیانۆ بکا ئامانجمان لە دروستی ئەم کردنی ئەم پرۆژەیە ئەوەیە توانین بیکەین بە بزنسێ بۆ شوێنە گشتیەکان وەکو هوتێل و ڕێستۆرانت و کافێکان چۆن؟ هەنێ پیانۆ هەیە کارەبایی نییە ناشتوانن پیانۆش ژەن بەردەوامی لەوێ هەبێ بۆیە ڕۆبۆتێکی لەم شێوازە ئەکرێن کێشەمان بۆ حل کە و ئەتوانین ئاوازی کوردی و ئاوازی دڵخوازی خۆیان بۆ دابنێن بەو شێوازەی کە ئەیانەوێ. باشە چی وای لە تۆ کرد کە پیانۆ ڕۆبۆتێک دروست کەی بۆ نمونە چ گرێیەکت بینی چ کێشەیەکت بینی بۆ نمونە وای لە تۆ کرد بڵێی ئەبێ داهێنانێکی لەو شێوازە بکەم کە بۆ نمونە شتێکی لەو بابەتە بکەی؟ بەڵێ یەکەم هۆکار ئەوە بوو چونکە خۆم لە 2002 ەوە پیانۆژەن بووم پاش ئەوەی چوومە بەشی هەندەسەی کۆمپیوتەر و حەزم کرد ئەو ئارەزووەی هەمە بۆ پیانۆ لەگەڵ ئەو زانستەی کە هەمە لە بەشی هەندەسەی کۆمپیوتەرا هەردووکیان بتوانم ڕۆبۆتێکی لەم شێوازە بکەم خاڵێکی کە ئەوەیە دروستکردنی لەم شێوازە پڕۆژەکانە زۆر زۆر قورسن عادەتەن کۆمپانیا گەورەکان دەسێنێ واتە ئەچێتە بابی سەلماندنی تواناشەوە. زۆر باشە پێشتریش پێش دەستپێکی ئەم ڕاستەوخۆیە قسەم لەگەڵا کردی وتت ئامادەکاری تەواوکەم بۆی لە کاتی پرۆگرامەکەیا بتوانین تاقی بکەینەوە باشە کەواتە ئێستا کاتی ئەوەیە کە با گوێبیستی ژەنینی ئەم پیانۆیە بین بەم ڕۆبۆتە بزانین چۆنە ئینجا پێم بڵێ دەنگەکە لە کوێ بۆی مایکەکە بخەمە لای ئەوە و دەنگەکەشی بۆ بینەران دەنگەکە هەر لێرەوە ئەتوانین بێ ئەمسش ئێستا باشە تێستێکەین مۆسیقایەکی کوردی خوا وەتەن ئاواکەی. زۆر باشە. زۆر باشە دەستە خۆش بێ پێم بڵێ چۆن ئەتەوێت ئەم پڕۆژەیەت گەورەتر بکەیت چۆن ئەتەوێت کارێکی لەو شێوازە بکەیت کە ئەمە بەڕاستی جێدەستی ئێوە دیار بێت لە شوێنەکانە چ پلانێکت هەیە بۆ؟ بەڵێ پلانمان ئەوەیە پاش ئەوەی کە بۆمان دەرکەوتووە ئەمە دروستکردنی لەسەر خۆمان زۆر زۆر کەمەکەوێ لە چاو خۆیان چونکە پڕۆژەی هاوشێوە هەیە پێنج دەفتەر یاخود هەیە بە هەزار دۆلار و 2000 دۆلارە بەڵام ئەم پڕۆژەی ئێمە تەنها 430 دۆلاری تێچووە واتە ئەگەر بمانەوێ ئینتاجی کەین بە زۆر بە ئاسانی بە زۆرتر ئەتوانین بیفرۆشینەوە بۆ ئەو شوێنانە و هەمیش خزمەتێکە بێ بۆ ئەو شوێنانەی کە وەک وتم هەموو کات ناتوانێ پیانۆژەنێ لەوێ بێ ئەگەر پیانۆژەنێکیش بێنێ هەموو مانگێ ئەبێ بڕێ پارەی بە یانی پارەی دوو مانگی ئەوە ڕۆبۆتێکی لەم شێوازە ئەکا. دەست و چاوت خۆش بێ بەهیوای بەردەوامیتان لەم کارە زۆر تایبەتانە لێرە پڕۆژەی زۆر زۆر هەیە داهێنانی زۆر ناوازە و تایبەت هەیە سڵاوتان لێبێ ئەم کاتەو باش لە بەیانیەوە کە من هاتووم بۆ ئێرە تۆ سەرقاڵی ئەمەی تۆ خۆت باسێکی ئەم پڕۆجێکتەم بۆ بکە چیە پڕۆجێکتەکە؟ پێی دەڵێن smart robot car بەشی سەرەکی سەیارەکە لەوەیە دوو بە پاتری سێ point حەوتی لینۆن ئیش دەکات کە چوار پاتری بۆی داناوە کە لە 14.8 ڤۆڵت لەگەڵ 2000 ئەمپێر لەخۆ بگرێ بەشێکی سەرەکی لە سەیارەکە دامناوە بۆی مادە ئاسنەکان دەتوانێت دیاری کات لە دووری نیو مەتر بۆ یەک مەتر ئەگەری هەیە لە چاڵایی زۆر کات بۆ تەقەمەنی مینەکان زۆر چاکەوە پێنج خێرایم بۆی پێنج خێرایم داوە پێی وەکو سیاری خۆمان چۆن پێنج خێرای هەیە پێنج گێری هەیە ئەمیش دەتوانێت بەو شێوەیە بڕوا و بەشە سەرەکیەکەی سەرەوەیەتی arm ڕۆبۆتی پێ چۆن کارەکات بەڵێ ئۆتۆمبێلە ئەگەر بە کارم کاکەمان بتوانێت ئێستا تۆ کاری پێ بکە بۆ ئەوەی کە بینەرانیش با بەشی بیبینن. سەرەکی سیارەکە یەکەم جار ئیشی پێ بکەین ئەمە گێڕی یەکێتی ئەمە خێرایی یەکەم دووەم سێیەم چوارەم پێنجەم ئەو هاسەیشم بۆی داناو هاسە لە ژێری سیارەکەی ئەگەر شتێکی ئاسن لە ژێرەوە بێ ڕێک لە دووری نیو مەتر بۆ یەک مەتر دەتوانێت پێوانەی بکات. بەشە سەرەکیی سەرەوەیانە arm ڕۆبۆتە. arm ڕۆبۆتەکە دەتوانێت بە شەش شێوە بجوڵێتەوە. شەش شێوەکە، یەکەم شێوەیان بە گۆشەی 360 پلە دەتوانێت بە دەوری خۆیدا بسوڕێتەوە و بەشەکانی سەرەوەیشی خوار و ژێر و بانە دەتوانێت بکات. دەتوانێت قەبارەی 100 بۆ 150 گرام لەگەڵ خۆیدا هەڵبگرێت لەبەرئ هەموو پارچەکانی دەستکردە بە دادروستکراون. باشە هەموو ئەو بابەتانەی کە لە دروستکردنی ئەم ڕۆبۆتەیە ئەم سەیارەیە بۆ نموونە بەکارت هێناوە سەرجەمی خۆت دروستت بەڵێ کردووە؟ هەر هەموو پارچەکانی خۆمە دەستکردی خۆمە. باشە ئەتەوێت لە داهاتووە چۆن ئەم کارەت گەورەتر بکەی؟ هەم ئەم پرسیارە لە هەموو ئەو داهێنەرانە ئەکەم کە لەم TechFest ە بەشداریان کردووە ئامانجی تۆ چیە لە گەورەکردنی کارەکەتا؟ ئامانجی من لەوەیە گەورەی کەم ان شاء اللە بەس بە پارچەی بە قایمتر لەبەرئەوەی بۆ گیانی هاوڵاتیان بپارێزێ ئەمە بهێنی بۆ تەقەمەنی و مینەکان باشترە هەڵی بگرێ لەوەی باشترە هاوڵاتیەکی بۆ بنێری. دەست و چاوت خۆش بێت سوپاس بۆ تۆ بەهیوای بەردەوامیتان دەستی یەکە بە یەکەی ئەو گەنجە کوردە جوانانە خۆش بێت کە ئەتوانن بەو داهێنانانەیان کورد بەرەو پێشەوە بەرن ئێمە سوپاستان ئەکەین کە ئێوە هەمیشە بیری داهێنەرانە لە هزرتانایە لە مێشکتانایە بێمە لای ژمارەیەک تر لە گەنجان کە ئەمانیش داهێنانیان کردووە سڵاوتان لێبێ و کاتتان باش بێت بەڕێزتان بەشداری TechFest تان کردووە پرۆجێکتەکەی ئێوە چییە؟ ئێمە خاوەنی smart cashiering system کە ئامێرێکە لە hardware و software پێکهاتووە، ئەم ئامێرە لە توانا هەیە کە تۆ وەکو کڕیارێک ئەچیتە هەر فرۆشگایەک، فرۆشگاکە ڕێستۆرانت بێت، مارکێت بێت، دوکانی جلوبەرگ بێت، هەر شوێنێک بێت خۆت cashiering بۆ خۆت دەکەی، پێویستت بە ئامێرێکی بەرجەستە نییە کە cashiering ەکەت بۆ چۆن؟ کەواتە ئێستا من هاتووم بۆ نموونە ئێستا بۆ گریمان هاتووین دوکانێک، بۆ ڕێستۆرانتێک، ئێمە هاتووم بۆ نموونە ڕێستۆرانتێک، لەسەر ئێ. ڕێستۆرانتێ ناوەتەوە، ئەمە مینوەکەمانە، بە ئاسانی داڕێژراوە کە هەموو کەسێک بتوانێت بەکاری بێنێ، سەرەتا داوای enter ەکا بۆی کە داخڵی سیستمەکە بین، ئەتوانین چێکی balance کەیتەوە بە داگرتنی ئەم باشە هێمایە. لێرە یەک پرسیار دروست ئەبێت، بۆ نموونە ئەبێت ئەو کەسە کارتێکی بانکی هەبێت لەم ئێمە شوێنەیە چۆنە ئەمە یەکێک بە لە چ شێوازێکە؟ تایبەتمەندییەکانی ئەم ئامێرە ئەوەیە کە سیستمی cash payment بوونی نییە، واتە پارەدانی ڕاستەوخۆ لە ڕێگەی کارتی تایبەتەوە کە هەر بەکارهێنەرێک کارتێکی تایبەتی پێ ئەدرێت پارەکەی واصل ئەکات. هەڵبەتە جگە لەم کارتانە ئێمە MasterCard بەکارئەهێنین، خەڵک Visa card بەکارهێنێ، support ی ئەم کارتانەش ئەکا لە هەمان کاتا. واتە هەموو کارتەکانی تر بەڵێ ئەخوێنێتەوە؟ بەڵێ. باشە ئەمە چۆن کارئاسانی بۆ شوێنە گشتیەکان ئەکات بۆ نمە بۆ تۆ ڕێستۆرانتەکان بۆ ئەچیتە زۆرێک. تۆ ئەچیتە شوێنێکەوە سوودەکانی چیە؟ ئەچیتە شوێنێکەوە جاری وایە زۆر قەرەباڵخە cashiering ەکەی نا پێویستت بەوە نیە لە سەرایە بوەسیت و لە نۆرایە بوەسیت ئەچی ڕاستەوخۆ خۆت cashiering ەکەی بۆ خۆت بێوی کە پێویستت بە cashier ەکە بێ سوودێکی کەی گەورە بۆ ئەم ئامێرە ئەوەیە کە لە بواری marketing ە خاوەنی ڕێستۆرانتەکە ئەتوانێ بڵێ من هەر کەسێک هات ئەم ئامێرە بەکاربێنێ بە نسبەیەک بە ڕێژەیەک داشکاندنی بۆ کەم discount ی بۆ کەم هەم کڕیارەکە ئیسفاداکە لە discount ەکە هەم فرۆشیارەکە مشتەریەکی زیاتریە بۆ لای سوودێکی ئەوەیە ئەم کارتە خودی خۆی memory لە ناوە هەیە ئێستا توانین تاقیکەینەوە؟ بەڵێ. باشە ئێستا بۆ نمونە من لەم ڕێستۆرانتەیە لەفەیەکی بەرگرم خواردووە بۆ نمونە. سەرەتا بێ کارتەکەی داخڵ کەین بۆ نمونە من ئەو کارتە بێت ئەم کارتە بێت فەرق ناکە user ID ەکەی نووسێت balance ەکەی چەنی تایە. دوای ڕێنماییمان پیشانە بۆ بەکارهێنانی ئامێرەکە. پاشان یەتە سەر ئەم page ە کە خۆت ئەچیت کاڵاکانی تیا داخڵەکەی بۆ نمونە بەرگرێکە خۆم ڕەقەمە یەکە ڕەقەم یەک داخڵەکەیت و add ەکەیت یاخود بۆ نمونە باشە ماسیەکە خۆت لێرە نوسراوە 7000 بۆ بەڵێ نمونە ڕێک بەرگرکی 7000 لێرە ەکەی ڕێک 7000 ئەی بەڵێ چۆن داشکاندنە بۆکە؟ ئەو کاتە خۆت بەپێی خواستی شوێنەکە discount ەکە لەسەر software ی ئامێرەکە تەعریف ئەکەیت یانی نسبەکەی چەنێکە. ئەگەر بتەوێت زیایکەی بە هەمان شێوە هەر کاڵاکت بوێت زیایەکەی لە کۆتاییە ئەڵێت ئایا دڵنیای لەوەی کە ئەتەوێت شتەکان بکڕی منیش yes ی لێیەم کارتەکەی دووبارە لێ ئەیتەوە بێ هەمان کارت بێت ئەویش حساباتەکەت بۆ کات پارەکەی لێ دەرەکات زائیدەن بۆشت پرنت ئەکات لێرەیە کە چیت کڕیوە بایی چەند بووە و لە چ کاتێکیشا کڕدراوە ئەگەر بێت و سەیری کەین دوو بەرگرمان داوا کرد بای 14000 بۆ کات و بەرواری ئێستا هەڵبەتە ئەم ئامێرە جگە لەوەی کە لە software ێکی نزیک سەروو 1500 دێڕ کۆد بەکارهاتووە hardware ەکەشی هەر بە هەمان شێوە خۆمان دروستمان کردووە کە ئەمە بەشی هەموو ناوەی پارچەکانی ناو ئامێرە دەستکردی خۆتانە. بەڵێ هەموو پارچەکانی ناو ئامێرەکە دەستکردی خۆمانە و بیرۆکەش هەر بە هەمان شێوە. دەست و چاوتان خۆش بێ بەدڵنیایی ئەوە سوودی زۆر باشی ئەبێ بۆ ئەو شوێنانەی کە. تا ئێستا سیستمێکی پارەدانمان هەر بە شێوەی کاشە لە ڕووی ئەوەوە سوودێکی زۆر زۆر گەورە ئەبینێ بۆ وڵاتی خۆمان. دەست و چاوتان خۆش بێ بەهیوای بەردەوامیتان سوپاس بۆ ئێوە. بێمە لای گەنجێکی تر کە داهێنانی کردووە ئەمیش لە بوارێکی ترە. سڵاوە لێ بێ ئەم کاتەو باش بێت. تۆ بەشداری TechFest ت کردووە پێم بڵێ پرۆجێکتەکەی تۆ چییە؟ سەرەتا پێش هەموو شتێ بەخێر بێن. پرۆژەکەی من باس لە چیەکا؟ خۆتان زان کاتێ 2020 کۆرۆنا هاتە هەرێمەوە دنیا زۆر شڵەژا بە تایبەتی خوێندنگاکان بۆیە من چووم چیم کرد خۆم یەکێ لەو تەلەبانە بووم کە کاتێک سەیری دەرسی ئۆنلاین مەکرد تاقەتمە چوو بێزارە بووم خەیاڵمە ڕۆی بیرم لێ کردانێ چۆنی چارەسەرێک دانێم بۆ ئەمە ئەم بیرۆکەیەم بۆ هاو ناوم ناوە داهاتووی خوێندن لەم پڕۆژەیە فەرمووتای سەیری کەی توانیومە چی بکەم پۆلێک دروست بکەم لەناو virtual reality ە کە تیایە ئەبینیت magic ێکی تیایە تەختەسڕی تیایە تەختەی تیایە ئەوە مێز و کورسیشە هەموو شتێکی تیایە کە تەلەبەیەک و مامۆستایەک پێویستیان پێ بێت بۆ ئەوەی کە بتوانن دەرسی خۆیان بخوێنن. واتە ئێستا تۆ ئەمە لە چاوەکەی ڕێک ئەچیتە ناو هۆڵێکی خوێندنەوە سەرجەم ئەو بابەتانەی کە لە نێو هۆڵێکی خوێندنا لە نێو پۆلێکا هەیە تۆ لە ڕێگای ئەمەوە ئەیبینی. بەڵێ بەڵێ وایە حەتا واشمان لێ کردووە ئێستا ئەم دەقەیە بەداخەوە جیهازێکی تری لێ نیە کە بتوانین بەکاری بینین پێکەوە ئەگینا ئەگەر جیهازێکی تری لێ بوایە دوو نەفەر توان پێکەوە بچنە ناو ئەم پۆڵە ئەم هۆڵەوانێ و دەرسەکەی خۆیان خۆیان بخوێن و وانەکەیان بخوێن ئەگەر حەز بکەی تاقیکەیتەوانێ ئەتوانیت. باشە تاقیشی کەمەوە ڕەنگە زۆر کە ئێستا دیار نەبێ بینەران نەیبینن کە بۆ نموونە من چیە بینم بەڵام هەر کورتەیەک ئەوەیە کە تۆ لە ڕێگای لە چاوکردنی ئەمەوە تۆ هۆڵێکی خوێندن پۆلێک ئەبینیت باشە ئەی ئەم ئامێرانە چی ئەمانی تر کە دانراوە؟ ئەم ئامێرانەی کە لێرە دانراون ئامانە کار دەکەن وەکو دەستت کاتێک کە ئەمە کەیتە دەستت ئەتوانی بەکاری بهێنی بۆ ئەوی کە شتەکانی ناو ژوورەکە هەڵبگری. باشە تۆ خۆت ئەتوانی تاقی کەیتەوە ئێستا بۆمان بۆ نمونە ئێمە لێرەوە ئەیبینین وایە؟ وایە وایە لێرەوە ئەیبینن بە سەرچاو. جا بۆمان تاقی کەرەوە سوپاست دەکەین زۆر باشە. فەرموون ئێستا لێرەوە ئێوە چاوێکتان لێ بێ ئەبینن کە من ئەم قەڵەمە هەڵەگرم ئەتوانم لێرەوانی ئا نووسینە بکەم ئێستا ئەتوانم بنووسم چۆنن. باشە هەروا بێت نووسین کورد سات. زۆر باشە تێگەن دەست و چاو تەسڵەکەیە ئاوا بەکارێنرێت ناو پۆلەکەش بەم شێوەیە توانی هەمووی ببینی. زۆر زۆر باشە دەستت خۆش بێ چۆن ئەتەوێت ئەم پڕۆژەیەت ئەم پڕۆجێکتەت گەورەتر بکەی بۆ نمونە چ پلانێکت هەیە بۆم بابەتە؟ حەزەکەم بڵێم کە ئەمە خۆم حەزی خۆم بووە کە ئەمەم دروست کردووە بە تەنیا دروستم کردووە تەئکیدم هەچ کەسێکیش کە لە بواری کۆمپیوتەرا باش بێ تێئەگەن کە ئەمە چەندێک قورس بووە بۆ نەفەرێک بە تەنها بیکا هیوام وایە کە ئاهی بتوانم تیمێک ڕێک بخەم پێکەوانێ ئەم پرۆژەیە گەورەتر کەین چونکە بیهێنە بەرچاو من ئێستا بەس باسی خوێندنگام کردووە وەرە بیخەرە ئاستی جامیعەوە بۆ نمونە تۆ تەلەبەیەکی طبی جۆرە عەمەلیاتێک هەیە تەنها دکتۆرێک ئەیزانێ کە لە ئەمریکایە یاخود لە کەنەدایە دەستت پێی ناگا ئەو مەجالی نییە بگا بە تۆ هەردووکتان ئەمە ئەکەنە چاوتان پێکەوە عەمەلیاتەکە ئەکەن ترسێ ئەشکێ نەخۆش عەزێتی ناکا تێچووی کەمترە ئەم جۆرە شتە هەموو لەمانە. دەست و چاوت خۆش بێت سوپاس بۆ تۆ ماندوو نەبی بە دڵنیاییەوە ئەم پڕۆجێکتەی تۆ ئەم پڕۆژەی تۆش سوود و قازانجی خۆی ئەبێ لە بواری خوێندنا بە تایبەتی ئەوانەی کە لێرە ئەیبینن ئێستا لە وێنەکانە سەرجەمیان ئەو پڕۆژانەن کە ئەو گەنجە بەڕێزانە توانیویانە لە. لە تێکڤێستا بەشداری ئەم پێشەنگایە بکەن، بەشداری ئەم ڤێستیڤاڵە بکەن، بێگومان وەکو پێشتر باسم لێوە کرد تێکڤێست بە گەورەترین و ڕکابەرترین پێشەنگای خود پێشەنگای بەڵێ پێشەنگای تەکنەلۆژی دادەنرێت لەسەر ئاستی عێراق کە ساڵانە ئەمە بۆ سێیەمین جارە توانراوە ئەم پێشەنگایە بەڕێوە بچێت کە هەر ساڵێک ژمارەیەکی زۆر لە گەنجان بەشداری ئەم پێشەنگایە خود ئێرەیان کردووە بۆ ئەوەی کە بتوانن داهێنانەکانی خۆیان بخەنە ڕوو. ئەمڕۆ کۆتا ڕۆژی ئەم پێشەنگایە بۆیە تۆ توانی لە ئێستاوە تا کاتژمێر چوار بۆ بیت بۆ ئێرە و توانیت داهێنانی ئەم گەنجە ئازیزانە ببینی. سڵاو لێبێ ئەم کاتەو باش بێت ئەمەوێت بێمە لای بەڕێزت پڕۆژەکەی تۆ ناوی ئاوێنەی زیرەکە تایبەتمەندی ئەم پڕۆژەیە چیە باسێکمان بۆ بکەی. تایبەتمەندی ئەم پڕۆژەیە ئەم پڕۆژەیە ئاوێنەیەکی زیرەکە کۆمەڵی تایبەتمەندیمان لەسەر جێگیر کردووە بۆ نمونە بەسراوەتەوە بە مۆبایلەکەمانەوە تۆ لە تەقویمی مۆبایلەکەتا بۆ نمونە بیسی مانگ مۆعیدێک هەیە ئۆتۆماتیک لە مۆبایلەکە ئەنووسی ئەو کاتێک کە بیسی مانگێ لێرە جاریکە بیر دەخاتەوە یان حەز لە هەواڵی سیاسی هەموو کاتێ بزانی وەزعی سیاسی چۆنە یان بابەتی ئابووریە یان سپۆرتە لە بەشێکی ئاوێنەکە بە دایمی هەواڵی تازەت بۆ یەت لە بەشێکی ئاوێنەکە جاریکەی title مان داناوە بۆ منە کەسەکە حەزی لە بابەتی دینیە یان وتەی جوانە هەر شتێکە بێ کە دە چرکە جارێک شتێکی تازەی بۆ عەرز کات. ئەمە ئێرە کەش و هەوای هەفتەیەکی سلێمانیە. ڕەنگە تۆ بەیانی کە هەڵاسی پێویستە بزانی ئەمڕۆ کەش و هەوا چۆنە، بەپێی ئیشەکان بۆی تۆ ئیشەکانت ڕێکەخەیت لە ڕێگەی مۆبایلەکەوانێ. ئەمەی گۆشەیەکی تر ڤیدیۆکاستی یوتوبمان لەسەر داناوە کە لە ڕێگەی مۆبایلەکەوانێ هەر ڤیدیۆیەکە پێ جوان بێ یان پێ باش بێ ئەتوانی کاسی کەیتە سەر ئاوێنەکە یان ئەمە بە تەڕبوون و ئەو بابەتانە هیچ کێشەیەکی نییە؟ نا نا هیچ کێشەیەکی نییە. باشە چۆن ئەتوانیت update ی زانیاریەکان بکەیتەوە لەسەر ئەم ئامێرە؟ ئەم ئامێرە بەسراوەتەوە بە ئەنتەرنێتەوە خۆی ئۆتۆماتیکی هەموو کاتێ update ئەکا ئەوەی کە manual کابێ خۆت بیکەیت لە ڕێگەی موبایلەکەوانەیە ئیشەکانتە کاتی ڕێکخستنی ئیشەکانتە کە لە موبایلەکە ئیشەکان ڕێکەخەیەوە جاریکە لێرە بیر دەخاتەوە یان ڤیدیۆ و ڕەسمەکانێک کە لەناو موبایلەکەیە بە دەستی خۆت دەبێت جاریکە update یان کەیتەوە. دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ ماندوو نەبی. بەڵێ خۆشەویستان ئەمانەی کە بینیتان بەشێکن لەو پرۆجێکتانەی لەو پرۆژانەی کە گەنجانی داهێنەر توانیویانە لە سێیەمین تێکڤیستی ئەمساڵا بەشداری بکەن بۆیە ئەمانی کە ئێستا من کەمێک لە پرۆژەی گەنجانی داهێنەرم پیشانی ئێوە ئێستا کات ماوە خۆتان ئەتوانن تا نزیکەی کاتژمێر چوار بێن بۆ ئێرە بۆ ئەوەی لە نزیکەوە پرۆژەی ئەم گەنجە ئەزیزانە ببینن. کاتژمێر یانزەش لێرە وەکو کۆتا ڕۆژ پانێڵێک بەڕێوەئەچێ. ئەمانەی کە بینیتان وەکو وتم بەشێکی کەم بوو لە پڕۆژەی گەنجان. سوپاسی یەکە بە یەکەی ئەو گەنجانە ئەکەین کە توانیویانە ئەمساڵ لە تێکڤێستا ئەم پڕۆژە جوان و ناوازانە پێشکەش بکەن کە هەر یەکەیان سوودێکی زۆر زۆر باش بە کۆمەڵگا ئەگەیەنێت.